ئەوەش کەرەوزەکە. قالم لە دەرکەچ. ناوم بەهیە حەمەد عەبدوڵڵایە. ئاها لە دایک بۆتم لە خەلەکانی 946. مێردم نەکردووە، ئەوە لە مارە بام بۆتم بەچی مێردم کرد، ئەمن چۆتمە ولاتی کۆیە. هەرچی ئەتوو برێ ئەم کردوتم تێلە گۆپار و دەغر و دان و توتن و میوە و هەموو شتێکمان هەبووە. میوانم هەبوو، خێزان بۆتم و زۆر پێکەر بۆتین، جەماعەتە گوند چار براژن و چار برا پێکەوە بۆتین. بە قوربانت بم. ئەویش کوڕم ئەلفار بوو بەسەردا لێم قەوما، پیاوم مرد، ڕۆ ئەلفارەکە کرا، ئەوی بۆ سبەینێ 3 ساعت بوو ڕۆژ بۆ عەمری خۆی کرد. ئەدی کو ئەدی ئەو نازارەت بڕۆ، ئەدی کو هەموو هەر مردین، چەند خزم و کەسی چوێ بۆ. سێ جارم مار سوتاوە بێ لە هەراتنی ئێرانی. حەوتی کەم هەبوو، حەوت منداری کەم ماوە. ئاها حتا برێ نان کەر بۆتم و مەسکە و مەڕ و مارات و سیر و کەرەسە و بەسەر هاتیمان بەسەر هات ئازا بوون. بەری پەرێزیان دەکرد، ماریان دەکرد، مەڕیان دەکرد، منداریان دەکرد، چی تو برێ دایان کرد. ئارێ والله ئەلە خۆشحاڵ خۆ عازر خۆم دێم، خەفەتم هەیە و دێم، قەت خەفەتم لێ نابڕێ. هەموو کەسم لەبیر دەچێتەوە، جەرگم لەبیر دەچێتەوە و ئەدیک و ئەرێ والله گەلێکی پێش خۆشحارم کە گەیشتمە ئێرە، هەتا ئێرە هاتۆتم هێناوەتم. وای لێ کردوتم کە خەمم پێکە، یعنی پێ و خاترام و لێم کەم دەبێتەوە. منیا مەڵەکە تۆبزیم لێ ناکا و لەگەر زۆر خۆشی لە ناو کوڕان ڕادەبێن. دوو کوڕم هەیە، حتا برێ باشن بوو. لە ئازار ڕۆیە گوێ لەوێ ناکەر بۆتن، ئاوهێن بۆتن، مەڕدۆش بۆتن، مانگادۆش بۆتن، مداریان بەخێو کردووە، چەند ڕەزالەتی دنیایان دیوە. لەوێش ئیشمان کردووە، چی عیبنێ پەرێز و پار و خەرمان و خەلە و خەرمان و عیش و کاسبیمان کردووە. لە ئاتینێ کۆش حتا ئەوە ماوە کە تۆزە حەساتینە دوکانمان هەیە. خۆی لە دنیا عیش هەبوو دەمکرد، هەرمۆتەم دەکرد، عیشی پاقلە و مار و حار و هەتا دەخلودانم لەگە خەرچی دەدووریەوە، پاقلەم دەدووریەوە، بەس حارەکی گەیشتی لێ دانێ دەسارە هەمان. من دوکاندارم لەگە کوڕەکەم، تەقسیرم هەموو شتێکمان فرۆشتووە و هەتا مریشک و چۆرەوەریمان کردووە تا ئەوڕۆ. خوایە دیمداری وردن ئانا ئەو کچانە چیان پێ دەکرێ وەنیە؟ ئەی باشە، باش پێم دەکرێ و هەتا ئێستا کردوومە، زوو تاقەتم هەبوو. کەس و کار و لەولا لەولا باجە کردم بۆ مردێک مردۆ چۆتم شوتۆتم. نا عیب نیە، منداری و بۆتن نەجاتیم داوە. کەس 50 مندار بەرێ خۆم بخۆ خۆمان دی دەکرد لە خۆڕایی وڵی وە خوا نوێژی بۆ دەکەین، دینارە چیم وە نەگرتووە. ئەمە لە ڕەزالەتدا بۆتی. ئەرێ والله هەموو شتێکمان کردووە، الحەمدوللە بەسەر برندی و مارم منداری خۆمان سەربەرزی و بەدڵخۆشی و بەسەر برندی کار خۆیان کردو، منداری خۆیان بەخێو کردو، مەڕوماراتی خۆیان دۆشیوە و ئەوەیە کاسبی خۆیان بکرد بەسەر بردی، ئەمەش کەیفمان پێیان بێ. ها.